هۆکار بۆ وازهێنان لە گوناه و تاوان، خاڵی 23یەم، بەدیلێک بۆ خۆت دابنێ. برای ڕێزدارم، خوشکی ئازیزم، خوای پەروەردگار هەر گوناهێک، هەر تاوانێک، هەر شتێکی لەسەر ئێمەی مرۆڤ حەڕام کردووە، قەدەغەی کردووە، ئیلا لە بەرامبەردا حەڵاڵێکی بۆ داناوین، لە بەرامبەردا بەدیلێکی بۆ داناوین. وأحل اللە البیع وحرم الربا، ڕیبا کاتێک لەسەرمان حەڕام دەکات، لە بەرامبەردا مامەڵە و کڕین و فرۆشتنمان بۆ حەڵاڵ دەکات. قل لا یستوی الخبیث والطیب ولو اعجبک کثرة الخبیث فاتقوا اللە یا اولی الالباب لعلکم تفلحون. بەڵێ کوا باشی و خراپی، کوا شتی پاک و کوا شتی پیس وەکو یەکترین؟ لە کاتێکدا عەرەقت لەسەر حەڕام دەکات، بەڵام لە بەرامبەردا دەیان خواردنەوەی تری چێژبەخشت بۆ حەڵاڵ دەکاتن. ئەو هەموو خوارد جۆرە خواردنەوانەی تر، شیر و شەربەت و جۆرەها خواردنەوەی تر لەسەرت حەڵاڵە، بۆی موباح کردووی. کەواتە برای ڕێزدارم، لە کاتێکدا کە گوێگرتن لە لە گۆرانی و لە لە مۆسیقای حەڕام لەسەری حەڕام کردووی، بەڵام لەو لە بەرامبەردا دەتوانیت گوێ لە سروودە ئیسلامییەکان، گوێ لە سروودە ئایینیەکان، ئەوانەی کە کاریگەرییان هەیە و بەرەو تەوبەکردنت دەبەن، گوێ ئا لەوانە بگری، لە جیاتی ئەوەی گوێ لە گۆرانی و لە مۆسیقای حەڕام بگری. لە جیاتی ئەوەی کە بەرەو کاروباری حەڕام بکەویە ڕێ، لە بەرامبەردا دەتوانیت بچی سەفرە بکەی، بچی بگەڕێی بەناو سروشتدا، بەڵێ گەڕان و سوڕان و سەفرەی حەڵاڵ، بەناو سروشتدا گەڕان، ئەوە دەتوانی ئەمانە بکەی، لە جیاتی ئەوەی کەوا سەفەر بۆ وڵاتی گوناه و تاوان و بۆ بۆ شوێنی خراپ بکەی، دەتوانی سەفەر بۆ وڵاتانێک بکەی کە پارێزگارن، کە دەستیان بە دینەوە گرتووە، بۆ ئەوەی لەوێوە زیاتر بەرەو خوا، بەرەو تەوبەکردن، بەرەو پشتکردن لە گوناه و تاوان بکەویە ڕێ.